بۆ یەکەم جار لە سنووری ئیدارەی راپەڕین فیستیڤاڵی گەشتیاری دەربەند بەڕێوەچوو. سەرەتای فیستیڤاڵەکە بە چاندنی چل نەمام و کردنەوەی پێشانگایەکی فۆتۆگرافی کە تایبەت بوو بە وێنەکانی دەربەند دەستی پێکرد. ژمارێکی زۆری گەشتیاریش لە تەواوی شار و شارۆچکەکانی کوردستانەوە بە مەبەستی بینینی چالاکی و نمایشە جۆراوجۆرەکانی فیستیڤاڵەکە ڕوویان لە دەربەند کرد. سەرەڕای بەسەربردنی کاتێکی خۆشیش گەشتیاران نیگەران بوون لە نەبوونی خزمەتگوزاری پێویست لەم ناوچە گەشتیاریە. بەڕاستی زۆر زۆر جێی خۆشحاڵیە و من هەمیشە هانی هەموو شوێنەکانیش ئێم کەوا لە وەرزش بەرەو پێشەوە ئەوەڕۆن و بەو شێوەیان هانی وەرزش بن. لە ڕاستیدا ئەوە یەکەم فیستیڤاڵ دەبین بۆ ئێرە هیچ خزمەتگوزاریەکی یانی تێدا بنیاکرێ بەڕاستی و ئاوە جوانە پێویستە یعنی خزمەتگوزاریەکی تیوای بۆ نەکراوە و زۆر زۆرش خۆشحاڵم کە یەکەم فیستیڤاڵە و بەشداریم تێدا کردو. ئەگەر بێت تو شتێکی باش لێ بکرێت خەڵک زیاتر ڕووی تێدا کرێت. ئێستا هیچ دارێک شتێکی وای لێ نییە کە خەڵک فێنکایە شتێکی لێبێت بۆ یەکەم ترێژ ڕووی تێدەکات. ئەگەر بێت تو دارێکی زۆرتری لێبێت ئەوە خەڵک زیاتر ڕووی تێدەکات یاخود کەپرێک شوێنێک ببێت بێت شوێنێکی حەساوە خەڵک زیاتر ڕووی تێدەکات. لە فیستیڤاڵەکەدا پێشبڕکێی بەلەمی جێتبۆت و جێتسکای و بەلەمی تاک و سەوڵ لێدان و نمایشی پەڕەشوود و مەلەوانی کوڕان و کچان بەڕێوەچوو. سەرپەرشتیارانی فیستیڤاڵەکەش دەڵێن وێڕای هەبوونی کەموکوڕیەکانیان ئامانجیان هێنانی گەشتیارە بۆ ناوچەکە. چالاکیەکان بریتیە لە نەمام چاندن هەڵمەتی هین پێشنگای فۆتۆگرافەری تایبەت بە وێنەکانی دەربەند و هەروەها چالاکی بەلەمەوانیە پەرەشوتە مەلەوانیە مەلەوانی بە کۆمەڵە مەلەوانی کچانە. چەند نمایشێک کرا لەوانە جیسی و مەلەوانی دیارە برادران ئەوانەکان باس کردووە. ئێمە بۆ مەسی ڕێخستنی ئەم جیسی و مەلەوانی کە زۆریان زۆربیان جومعانان لە هەولێر و لە دووهۆک و لە کەرکوو لە بەغاش تێدا دێن لێرە نمایشەکەن. ئێمە حەزمان کرد ئەم نمایشیان بۆ ڕێخێن و لەگەڵ بەڕێبەراتی گەشت و گوزار و زینگەی راپەڕی ناوەندی وەرش و لاوانی ڕانە وەکو ئێمە وەکو نوسینگەی راپەڕین توانیمان ئەمە ئەنجام دێن. یەکەم ئەزبوونمانە هیوادارین لە فیستیڤاڵی دووەم کە ئێمە نامە ناوێت کە من فیستیڤاڵ دیارە دووەمیش دەکرێ بتوانین لە دووەمەوە کەموکوڕیانە هەیە جێبەجێکەین. ئەتابڵی فیستیڤاڵێکی گرنگ بووە، تابڵی خۆش بوو، لەبەرەوەی بۆ یەکەم جار بوو لە دەربەندی فیستیڤاڵە شوا بکرێ. هیوادارشین هەموو ساڵێ ئەوە ئاوڕێکمان لێ بدەنەوە ساڵانە بۆ مامکەن جارشێوە وەکو پلەش لە تیمی جێسکان پلە یەکەمم بەدەستێنە بە خۆشحاڵیەوە. من لە چارچێوەی پێشنگایەکی هاوبەشی فۆتۆگرافریدا بەشداریم کردووە بە دوو وێنەی خۆم کە تایبەتە بە سروشتی دەربەند. لە دەفەری راپەڕین جگە لە ناوچەی گەشتیاری دەربەند چەندین شوێنی گەشتیاری تر بوونیان هەیە کە هیچ خزمەتگوزاریەکیان بۆ نەکراوە و بەم هۆیەشەوە کەمتر گەشتیاران سەردانی ناوچە گەشتیاریەکانی دەفەرەکەیان کردووە. خالید ئەحمەد، KNN، دەفەری راپەڕین.